ئەم کاتتان باش، بەخێر بێن بۆ channel ی Learn and Explore. پێشەوەی ڤیدۆکە دەست پێ بکەین، ئەگەر سوودت لەم ڤیدۆیانە وەرگرت و ئەوانەی کە بە پۆلی دوانزەمان داناوە بۆ هاوڕێکانتانی بنێرن بە ئەوانیش سوودمەند بن. ئێستاش ڤیدۆکە دەست پێ ئەکەین. Episode 4 The Voyage، episode ی چوارەم، گەشتە دەریاییەکە. The Voyage Begins واتە گەشتە دەریایەکە دەست پێ ئەکات. All night we were very busy getting the ship ready to sail. All night واتە هەموو شەوەکە. We were very busy getting the ship ready to sail. زۆر مەشغوڵی ئامادەکردنی کەشتیەکە بووین بۆ ڕۆشتن، مەبەستەوەیە کە ڕۆشتن بە دەریادا. The sun was just coming up when everyone moved to their places, ready to leave the docks. The sun was just coming up when everyone moved to their places. خۆر تازە بەرز ئەبووەوە، مەبەستەوەیە کە تازە هەڵ ئەهات. When everyone moved to their places، کاتێک کە هەموو خەڵکەکە، مەبەست لە خەڵکی ناو کەشتێکەیە، ڕۆشتن بۆ شوێنەکانی خۆیان. Ready to leave the docks، ئامادە بوون بۆ ئەوەی کە بەندەرەکە بەجێ بهێڵن. Sing us a song, shouted one of the crew to Long John. گۆرانیەکمان بۆ بڵێم، یەکێک لە خەڵکی ناو کەشتێکە، یان یەکێک لە دەستەی ناو کەشتێکە هاواری کرد بۆ لۆنگ جۆن، مەبەستەوەیە کە هاواری بۆ لۆنگ جۆن کرد و پێیوتۆ کە گۆرانیەکیان بۆ بڵێن. The old one, cried another sailor. The old one واتە کۆنەکە. Cried another sailor، یەکێکی تر لە دەریاوانەکان هاواری کردوتی The old one واتە کۆنەکە، مەبەستەوەیە کە گۆرانیە کۆنەکە. And Long John Silver, who was standing nearby, started to sing the song I knew so well. و Long John, who was standing nearby، کە لە نزیکم وەستا بوو، started to sing the song، دەستی کرد بە وتنی گۆرانیەکە، I knew so well، کە من زۆر بە باشی ئەمزانی. گۆرانیەکەش بەم شێوە بوو: 15 men on the dead man's chest، کە ئەوە پێویست ناکە بیکەین بە کوردی لە بەرەی گۆرانیەکە. And the whole crew sang. کاتێک کە لۆنگ جۆن ئەم ڕستەیە وتووە، ئەم بەشەی گۆرانیەکەی وتووە، 15 men on the dead man's chest، هەموو ئەندامانی ناو کەشتیەکە، کە لێرە داڵێ the whole crew sang، واتە هەموو ئەندامانی ناویان هەموو دەستەی ناو کەشتێکە ئەم بەشەی تری گۆرانیەکەیان وت: Yo ho ho and a bottle of rum. ئەم بەشەی تری گۆرانیەکەیان وتووە. And at the last word the sailors pushed the capstan bars hard. و لە وشەی کۆتاییدا، and at the last word مەبەستەوەیە کە لە وشەی کۆتایی گۆرانیەکەدا، the sailors واتە دەریاوانەکان، pushed the capstan bars، پاڵیان بە capstan bar ەکەوە نا بە توندی. Capstan bar ئەو خلۆکەیە کە ئەیسوڕێنەوە بۆ ئەوەی کە لەنگەری کەشتێکە بەرزکەنەوە. لەنگەریش ئەوەیە کە لە وێنەکەیا دامناوە و هەروەها لە وێنەی chapter ەکەشدا هەیە. It was an exciting moment, and the song carried me back to the Admiral Benbow in a second, and I seemed to hear the old captain singing too. It was an exciting moment، واتە ساتێکی خۆش بوو. And the song، و گۆرانیەکە، carried me back to the Admiral Benbow in a second، گەڕاندمیەوە بۆ Admiral Benbow لە چرکەیەکدا. مەبەستەوەیە کە لەو کاتەیە کە گۆرانیەکەیان وتووە، Admiral Benbow ی بیرەکەوێتەوە کە میوانخانەکەی خۆیانە. And I seemed to hear the old captain singing too. و وا دەرئەکەوت یان وا هەستم ئەکرد کە گوێم لە کاپتنەکە بێت لەگەڵمان گۆرانی بڵێت، یان لەگەڵ لۆنگ جۆن سیلڤەردا گۆرانیەکە بڵێتەوە. But soon the anchor was up and hanging at the bows. واتە بەڵام بە زوویی لەنگەرەکە، anchor واتە لەنگەر کە وێنەکەیم داناوە لەوێدا، was up and hanging، بەرز بووەوە و هەڵواسرا بوو، at the bows، بە قولاپەکاندا یان بە قوڵفەکەدا. The sails started to fill with wind, and before I could lie down for an hour's sleep, the Hispaniola had begun her voyage to the island of treasure. The sails started to fill with wind. چارۆکەکان دەستیان کرد بە پڕبوون لە هەوا. مەبەستەوەیە کە هەواکە لە چارۆکەکانی داوە و پڕبوون لە هەوا. And before I could lie down for an hour's sleep، و پێش ئەوەی من بتوانم پاڵ بکەوم بۆ. کاتژمێرێک نووستن، The Hispaniola had begun her voyage to the island of treasure. هیسپانیۆلا کە ناوی کەشتیەکەیە had begun her voyage دەستی بە گەشتە دەریاییەکەی کرد to the island of treasure بۆ دورگەی گەنجینە. I'm not going to tell you every detail of that voyage. The ship proved to be a good ship, the crew were experienced sailors and the captain certainly knew what he was doing. I am not going to tell you every detail of that voyage. من بەنیاز نیم کە هەموو وردەکارییەکانی ئەو گەشتە دەریاییەت پێ بڵێم. The ship proved to be a good ship، کەشتییەکە دەریخست یان سەلماندی کە کەشتییەکی باشە. The crew were experienced sailors، دەستەکە دەریاوانی بەئەزموون بوون. And the captain، وە کاپتنەکە certainly knew، بە دڵنیاییەوە ئەیزانی what he was doing، کە چی ئەکات. کاپتنەکە بە دڵنیاییەوە ئەیزانی کە چی ئەکات، مەبەست ئەوەیە کە کاپتنەکە شارەزا بووە. But by the time we arrived at Treasure Island, two or three things had happened which I should tell you about. But by the time we arrived at Treasure Island، بەڵام ئەو کاتەی کە گەشتینە دورگەی گەنجینە، two or three things had happened، دوو یان سێ شت ڕوویاندا، which I should tell you about، کە من ئەبێت پێت بڵێم دەربارەی. First, Mister Arrow was worse than the captain had feared. یەکەم، میستەر ئارۆ was worse خراپتر بوو than the captain had feared لەوەی کە کاپتنەکە لێی ترسابوو. میستەر ئارۆ لەوە خراپتر بوو کە کاپتنەکە لێی ترسابوو. He had no control over the crew and people did what they liked. He had no control هیچ کۆنترۆڵی نەبوو over the crew بەسەر دەستەکەدا هیچ کۆنترۆڵی نەبوو بەسەر دەستەکەدا and people did what they liked وە خەڵکی ئەوەیان کرد کە حەزیان لێ بوو یەعنی بە ئارەزووی خۆیان چیان ویستبێ ئەویان کردووە. Then after a day or two at sea he began to act like a man who was drunk. Then واتە پاشان after a day or two at sea دوای ڕۆژێک یان دوو ڕۆژ لە دەریادا he began to act دەستی کرد بە ڕەفتارکردن like a man who was drunk وەکو پیاوێک کە سەرخۆش بووبێ. Drunk واتە سەرخۆش. Again and again he was sent below deck because he could not work properly. Again and again دووبارە و دووبارە He was sent below deck واتە نێردرا بۆ بەشی خوارەوەی کەشتیەکە because he could not work properly لەبەر ئەوەی نەیئەتوانی بە باشی یان بە تەواوی ئیش بکات but no one knew where he could be getting the drink but no one knew بەڵام کەس نەیئەزانی where he could be getting the drink کە لە کوێ ئەو خواردنەوەیە بهێنێت. مەبەست لە خواردنەوە سەرخۆشکەرەکەیە. تەواوی ڕستەکە واتە، بەڵام کەس نەیئەزانی ئەم خواردنەوەیە لە کوێ ئەهێنێت. No one was very surprised or sad, therefore, when one dark, stormy night, he disappeared and was not seen again. No one was very surprised واتە هیچ کەسێک زۆر سەرسام نەبوو or sad یان خەمبار therefore واتە بۆیە مەبەستەوەیە لەبەرەوەی کە دایمە سەرخۆش بووە کەس نا بەلایەوە سەیر بوو نا دڵتەنگ بوو when one dark stormy night کاتێک کە شەوێکی تاریکی گەردەلولاوی he disappeared and was not seen again. He disappeared واتە دیار نەما and was not seen again وە دووبارە نەبینرایەوە. تەواوی ڕستەکە واتە هیچ کەسێک بەلایەوە سەیر نەبوو یان دڵتەنگ نەبوو کاتێک کە شەوێکی تاریکی گەردەلولاوی دیار نەما و ئیتر جارێکی دیکە نەبینرایەوە. He must have fallen over the side of the ship, said the captain. کاپتنەکە وتی He must have fallen over the side of the ship. ئەبێت لە لایەکی کەشتێکەوە کەوتبێتە خوارەوە. مەبەست ئەوەیە کە لە لایەک کەشتێکەوە کەوتبێتە ناو ئاوەکە و لە خنکابێت. During the voyage, I got to know Long John Silver and see him at work. During the voyage واتە لە کاتی گەشتە دەریاییەکەدا یان بە درێژایی گەشتە دەریاییەکە I got to know Long John Silver. لۆنگ جۆن سیلڤەرم ناسی and see him at work و بینیم لە کاتی ئیشکردنا. Although he only had one leg, he moved about on board with amazing ease. Although he only had one leg, هەرچەندە کە تەنها یەک قاچی هەبوو، he moved about on board with amazing ease. زۆر بە ئاسانی بەسەر ڕووی کەشتێکەدا ئەڕۆشت. The crew did what he told them to and seemed to like him. The crew واتە دەستەکە did what he told them to ئەوەیان ئەنجامدا کە پێی وتن and seemed to like him و وا دیار بوو کە حەزیان لێ بێت مەبەستەوەیە کە حەزیان لە لۆنگ جۆن سیلڤەر بێت چونکە بەلایەنەوە کارەکانی پەسەند بوو. He was friendly to everyone and was always glad to see me in the galley, which he kept very clean. He was friendly to everyone واتە زۆر هاوڕێ بوو یان زۆر هاوڕێیانە بوو بەرامبەر هەموو کەسەکان مەبەستەوەیە کە هەموو کەسەکانی ناو کەشتێکە and was always glad to see me و هەمیشە خۆشحاڵ بوو بە بینینی من in the galley لە مەتبەخی ناو کەشتیەکەدا. Galley واتە مەتبەخی ناو فڕۆکە یان ناو کەشتی. Which he kept very clean کە زۆر بە خاوێنی ئەیهێشتەوە. مەبەست ئەوەیە کە مەتبەخەکەی بە خاوێنی ئەهێشتەوە. Hawkins, come and have a chat with John, he used to say. بەردەوام پێی ئەوتم، Hawkins، وەرە، come واتە وەرە، and have a chat with John و لەگەڵ جۆن قسە بکە. مەبەستی ئەوە بۆ کە بێت و لەگەڵی قسە بکات. Here is Captain Flint, named after the famous pirate, and he pointed to the parrot he kept in a cage in the corner of the galley. Here is Captain Flint, ئەمە کاپتن فلینتە، named after the famous pirate، بە ناوی چەتە دەریاییە بەناوبانگەکەوە ناونراوە، and he pointed to the parrot he kept in a cage in the corner of the galley. دەستی ڕاکێشا بۆ ئەو تووتیەی کە لە قەفەزێکدا، cage واتە قەفەز، in the corner of the galley کە لە سوچی ناو مەتبەخەکەدا ڕایگرتبوو. And the parrot used to say again and again, piece of eight, piece of eight, until John threw a cloth over the cage. And the parrot used to say, و توتیەکە هەمیشە ئەیوت، again and again دووبارە و دووبارە، piece of eight, piece of eight واتە ئەم شتەی ئەوتەوە until John threw a cloth over the cage هەتاوەکو جۆن پارچە قوماشێکی هەڵ ئەیا بۆ سەر قەفەزەکە مەبەستەوەیە کە هەمیشە ئەم قسەی ئەوتەوە piece of eight کە ناوی دراوێکە هەمیشە ئەمەی ئەوتەوە تاوەکو جۆن پارچە قوماشێکی هەڵەیا بۆ قەفەزەکە وترە کاوایە کرد بێدەنگە بوو. It's been everywhere, that old parrot. It says piece of eight because it was there when the ship was pulled up from the seabed with 350,000 of those coins on board, explained the cook. واتە چێشت لێنەرەکە مەبەست لە جۆنە ڕوونی کردەوە وتی It's been everywhere that old parrot. ئەم توتیە پیرە یان ئەم توتیە بە تەمەنە لە هەموو شوێنێک هەیە. مەبەست ئەوەیە کە بۆ هەر شوێنێک بڕات لەگەڵی ئەیبات. It says piece of eight ئەڵێت piece of eight because لەبەر ئەوەی it was there لەوێ بوو when the ship was pulled up کاتێک کە کەشتیەکە بەرز کرایەوە from the seabed لە بنی دەریاکەدا with 350,000 of those coins on board لەگەڵ 350 هەزار دیناری ئاسن بۆ سەر ڕووی کەشتیەکەم. لێرەدا جۆن ڕووداوێکی بۆ ئەگێڕێتەوە کە ڕۆشتوون بۆ ئەوەی کەشتیەک لە ژێر ئاوەکە دەربێنن کە لە ناو کەشتیەکەدا 350 هەزار دیناری ئاسنی تێدا بووە و هەمویان دەرهێناوە و خستویانەتە سەر ڕووی کەشتەکەی خۆیان. بەم شێوازەش ئەم بەشە کۆتایی هات تاوەکو بەشی داهاتوو خواتان لەگەڵ.